لیادی دو سالای تاوانی کومالکوژی ئێزدیەکاندا لێرە و لەوێ چەندین کۆبوونەوە لە ئاستی باڵا بۆ ناساندنی ئەم کارەساتە بە جینۆساید دەکرێت. بەڵام تا ئێستا ئەم کارەساتەی کە بەسەر ئێزدیەکاندا هاتووە بە جینۆساید نەناسێنراوە. لە دواین کۆبوونەوەی لیژنەی باڵای ناساندنی جینۆسایدی ئێزدیەکانیش کە لە هۆڵی سەعد عەبدوڵڵای شاری هەولێر لەگەڵ کۆنسوڵ و نوێنەری وڵاتان لە هەرێمی کوردستان بەڕێوەچوو تێدا هەمووان پێکەوە تەکیدیان لەسەر ئەوە کردەوە کە هەوڵی جددی دەدەن بۆ بە جینۆساید ناساندنی کارەساتی اما دومین کوبنوی لجنه بالا ناساندنی جنوساید کردان یزیدی پیکاتن تویتی و آینکانا تاکو نوینری ولاتان آگادار بکرین و لو هنگاوانه که لجنه که ناوی تبر لرابر دودا لهمان کاد او هنگاوانه که لداهاتو دا دگری تبر بطایبتی دوای اوی ولامی دادگای تاوان یو دولتی ICC هم پیگویشتو تو که اوان ناتوانن تحقیق لو کیسه دا بکن بۆیە دوای ئەوەی لێژنەکە بیری لەوە کردووەتەوە کە دادگایەکی نێوخۆی بە پێوەری نێودەوڵەتی دروست بکا داوا لە نوێنەری وڵاتان دەکرێت تاکو هاوکاری ئەو لێژنەیە بکا. سەرۆکی تۆڕی ڕێکخراوانە حکومیەکان بۆ دادگای تاوانی نێودەوڵەتی ڕەخنە لەم کۆبوونەوە و لێژنانە دەگرێت و دەڵێت کۆمەڵێک موازفیان بردۆتە ناو ئەم کۆبوونەوانە لە کاتێکدا ئێمە 11 ساڵە لەم بوارەدا کار دەکەین و 325 ڕێکخراوین. ڕێکخراوانە حکومیەکان بۆ دادگای تاوانوەتی کە 320 ڕێکخراوین ساڵانە لە 17 حوتاوگ ئاگادار نێمە چالاکی دەکەین عێراق بێتە ئەندام لەو دادگایە و ئیشی باشمان کردووە. تەنانەت وای لێ هاتووە سەرۆکی دادگای تاوانوەتی نامەی نادۆ بۆ مالکی بردوومانتە ئاستێکی بەرز دەکرا تۆڕەکەی ئێمەش نەفەرێک دوو نەفەر ڕێکخراوەکانی جینۆساید ئەمانە بەشدار بوونە لەو لێژنێ نەک کۆمەڵێ موەزەف بێت لە دایرە ئەم لاولاوە کە هیچی زۆر بەشیان مەسلەی جینۆسایدیان هەر نەزانیوە، هەر نەیان ناسیوە، هەر نەیان بیستووە، هەر ئیشیان لەسەر نەکردووە. نوێنەری ئێزدیەکان لە لیژنەی ناساندنی جینۆسایدی ئێزدیەکان بە دەنگی ئەمریکای گوت جینۆسایدی کوردانی ئێزدی تا ئێستا بەردەوامە و حکومەتی هەرێمیش دوو ساڵە کاری جددی دەکات و بەڵگەنامە کۆ دەکاتەوە تا ئەم کەیسە بە جینۆساید بناسێنرێت. حکومەتی هەرێمی کوردستان ئەمە دوو ساڵە کاری جددی لەسەر ئەکات، بەڵگەنامە کۆمەکات، تحقیق لەگەڵ خەڵکەکە، ئیفادا وەربگرێت، هەوڵ ئەدەن جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانی هەموو هەوڵ ئەدەن ئەم کێزە بێتە ناسکردن کە جینۆساید. بەڵام ئاستەنگی ئێمە بەراستی هەتا ئێستا بەغایە، لەبەرەوەی بەغا ئەندام نییە. مەسەلەی دووەمی جینۆسایدی کوردانی ئێزدی هەتا ئێستاژی بەردەوام تەواو نەبووە. لە هەولێرەوە ئەحمەد جێباری، دەنگی ئەمریکا.